بەپەی بە دواداچوونێک دەرکەوتووە لە هەرێمی کوردستان 600 هزار کەس بێکارن کە زیاتر لە 165 ڕێژێ لە چینی گەنجانن. عمر گلپی ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی کۆمەڵ ئاشکرای دەکات لە بەدواداچوون و کۆکردنەوەی زانیاری و هەڵێنجان لە ئامارە فەرمیەکانی حکوومەتەوە بۆی دەرکەوتووە نزیکەی 600 هزار هاوڵاتی لە هەرێمی کوردستان بێکارن کە لەو ژمارەیە نزیکەی 400 هزاریان گەنجانی تەمەن 16 بۆ 24 ساڵن. لە هەرێمی کوردستان زیاتر لە 8 ساڵە دامەزراندن بە فەرمی لە کەرتی گشتی ڕاگیراوە. هەر لەو ماوەیەدا نزیکەی 3500 پرۆژە وەستاون کە بەهۆی وەستانی ئەو پرۆژانەوە هەزاران هاوڵاتی بێکار بوون. هەروەها بەهۆی خراپ دابەشکردنی موچە و بەردەوامی قۆرەخکاری و دەستگرتن بەسەر بازرگانی و بازار لەلایەن کۆمپانیا حزبیەکانی دەسەڵات و زیادکردنی باج و ڕسوماتیشەوە جوڵەی بازار بە ئاستێکی زۆر خراپ دابەزیوە. هەموو ئەمانش بێکاری زیاتریان بەدوای خۆیاندا هێناوە. یەکێک لە دەرهاویشتەکانی گەندەڵی و قۆرەخکاری بێکاریە کە حکومەتی هەرێم تا ئێستا هەنگاوێکی کاریگەری ئەوتۆی نەناوە بۆ چاکسازی و چارەسەرکردنی قەیرانە قوڵەکان کە چەند ساڵێکە بەرۆکی هەرێمیان گرتووە و هەوڵەکانی چاکسازی تەنها وەک بانگەشەیەک ماونەتەوە. هاوکات بەرپرسانی هەردوو حزبی دەسەڵات و کەسوکار و کەسانی نزیکیان بە پارێ و زەوی گشتی پرۆژەی تایبەت بە خۆیان دروست دەکەن و بە ناڕەوا ملیۆنان دۆلار کۆ دەکەنەوە. لە بەرامبەریشدا گەنجان پاش تەواوکردنی کۆلێجەکانی دەرمانسازی، ددان، ڤێتێرنەری، ئەندازیاری و بەشەکانی دیکە دەرگای دامەزراندن بە ڕوویاندا داخراوە و دەرفەتی هەلی کاریشان لە کەرتی تایبەت بۆ ناڕەخسێنرێت. ئەو پەرلەمانتارەی کۆمەڵ ئاشکراشی کرد بە واژۆی 35 ئەندامی پەرلەمان و بە نووسراوی ژمارە 173 لە ڕۆژی 6/6/2022 داوامان لە پەرلەمان کردووە بە ئامادەبوونی وەزیری پلاندانان، ڕۆشنبیری و لاوان، کار و کاروباری کۆمەڵایەتی دانیشتنێکی تایبەت ئەنجام بدا بۆ گفتوگۆکردن لە بارەی کێشەی بێکاری و بەتایبەت بێکاری گەنجان و وەڵامدانەوەی داوای ڕەوای گەنجان بۆ دامەزراندن یان ڕەخساندنی هەلی کار لە کەرتی تایبەت. ڕەخساندنی هەلی کاری شایستە بێجگەلەوەی مافی هەر هاوڵاتیە کە لە هەمان کادا لێکەوتە و دراویشتەکانی بێکاری تەنها بۆ بێکارەکان ناگەڕێتەوە و بەڵای بێکاری تەنها زیانی بۆ کەسی بێکار نییە، بەڵکو کاریگەری گەورەی دەبێت لەسەر خێزان و کەسانی دەوروبەری و زۆرێک لە گرفت و نەخۆشیە کۆمەڵایەتیەکان پاڵنەر و هۆکارەکەیان بێکارییە. یەکێک لە کاریگەریە خراپەکانیشی کۆچی بەلێشاوی گەنجانە کە جگە لە بەهادەرچوونی توانای هێزی کار ساڵانە سەدان قوربانی لێ دەکەوێتەوە.